ئاگری بابە گوڕگوڕ دابمرکێننەوە، بەڵام خەیاڵیان خاوە، نەتەوەی کورد نەتەوەیەکی زیندوو و تێکۆشەر و کۆڵنەدەرە و هەتا کوردێک مابێ کەرکووک شاری کوردستانە. من پێم وایە کوردستان واز لە هەموو شوێنێک دێنێ، بەڵام کوردێک نییە، یەک تاکە کوردی بە شەرەف نییە دەست لە کەرکووک و ناوچەی کەرکووک هەڵگرێت. شەنگار و تلەعفەر و زمار و شێخان، بڕۆوە بەرەو خوار بۆ خانەقین و مەندەلی و بەدرە و جەسان، هەمووی خاکی پیرۆزی کوردستانە. هەزاران ساڵە، هەزاران ساڵە باب و باپیری ئێمە ئەو خاکەیان پاراستووە و بە میرات بۆ ئەم ئێمەیان بەجێهێشتووە. جگە لەوانە ئیمڕۆ نەتەوەی کورد خاوەنی هێزێکی پێشمەرگەی قارەمانی تێکۆشەرە کەوا ڕۆژ بە ڕۆژ لە ڕووی چەندایەتی و چۆنایەتیشەوە گەشە دەکات و ڕۆژ بە ڕۆژ هەزاران پێشمەرگەی دڵسۆزی ئەم خاک و ئەم نیشتمانە، هەزاران پێشمەرگەی خزمەتکاری کۆمەڵانی خەڵک لە مەشقگاکاندا تەدریب دەکەن و خۆیان ئامادە دەکەن بۆ ڕۆژی ڕزگاری نیهایی کوردستانی خۆشەویست. هەمیشە ئەو ڕاستیە دووپات دەکەینەوە کە سنووری ئێمە سنووری خاکی باب و باپیری خۆمان، سنووری خاکی کوردستانی خۆمان، بێ ئەوەی تەماحمان لە بستێک خاکی کەس بێت، چیای حەمرینە و هەتا حەمرین مابێت سنووری خوارووی کوردستان دەبێت بە کوێرایی چاوی هەموو داگیرکەرانی، چونکە کلیلی چارەسەرکردنی مەسەلەی کورد کەرکووکە و فەقەت کەرکووکە و هەر کەرکووکیش ئەبێت.